سلاو ريان لە ڤیدیۆ ئەم جارەدا باس لە قسەکردن دەکەم لە کاتی تەلەفوندا. کاتێک کە تۆ دەبیە قسەکەر یانەوە تا تۆ پەیوەندی بۆ شوێنێک دەکەی کە ئەوان وەڵامت دەدەنەوە یا خود تۆ پرسیار دەکەی چۆن پرسیار بکەی یان چۆن وەڵام بدەیەوە. وەکو ڕوونا سرەتا سلااو دەکەی سلااوەکەشوە وا باشە کە فەرمی بێ، کە پێشتر باسمان کردی سلااوکردنی فەرمی چۆنە لەوانەکانی پێشتر. ئەمانە چەند ئەکسپرێشنێکن کە زۆر دووبارە دەبنەوە لە کاتی تەلەفۆن کردندا. بۆ نمونە دەڵێ this is باران، may I ask who's calling please. کەسەکە یەکەم جار خۆی دەناسێنێ، دەڵێ من فلانم، دەتوانم بزانم چی پەیوەندی کردووە تکایە. پاشەوەی کە کەسەکە خۆی دەناسێنێ، اینجا دەڵێ how can I help you sir or madam، دەڵێ چۆن دەتوانم هاوکاری بکەم. سر لە بۆ ڕەگەزی نێر زیاتر بەکاردێ و مەدامیش لە بۆ ڕەگەزی مێ. ڕەنگە ئەوەی تر پرسیار بکە، بڵێ may I speak to Jennifer please، دەتوانم قسە لەگەڵ جنیفەر بکەم تکایە. وەڵامەکەش بە دوو شێواز دەبێ، یان ئەوە تا دەڵێ I'm sorry she's busy right now، داوا لێبوردن دەکەم لە ئێستادا سەرقاڵە، can you call again later، دەتوانی پاشکەمێک تر پەیوەندی بکەیەوە. ئەوە لە حاڵەتێک کە ئەو کەسە ئامادە نەبوو. وە ڕەنگە کەسەکە لێ ئامادە بێ، دەڵێ پلیس هۆڵد، تکایە لەسەر هێڵ بمێنەوە. I'll transfer you to Jennifer، ئێستا پەیوەندیەکەت بۆ جنیفەر دەگوازمەوە. چەند ئەکسپرێشنێکی تر هەن کە ڕەنگە سوودی لێبینن لە کاتی قسەکردن لە تەلەفوندا. بۆ نمونە دەڵێ can you call back یاخود can you call me back، دەتوانی پاشکەمێک تر پەیوەندی بکەیەوە. I think we have a bad connection، وابزانم هێڵەکە تەواو نییە، ڕەنگە دەنگەکە بە باشی نەگاتە یەکتر. یانەوە تا دەڵێ could you speak up please، تکایە دەتوانی یەک تۆس دەنگت بەرز بکەیەوە. یاخود دەڵێ can you hear me clearly، بە تەواوەتی جێرلێیە. یاخود who's speaking please، تکایە چێ لەسەر هێڵە یان چێ قسە دەکا. who would you like to speak to، دەتەوێ قسە لەگەڵ چێ بکەی یاخود پەیوەندیەکە لە بۆ چێ بگوازمەوە. hold the line please، تکایە لەسەر هێڵ بمێنەوە. hold the line. oh sorry I think I have dialed the wrong number، ئەوە لە حالەتێک بەکاردێ کە پەیوەندیەکت بە هەڵە ژمارە ڕەقەم تەلەفۆنێکی بە هەڵە لێدا. بۆ نمونە ڕەنگە تەلەفۆن بە هاوڕێیەکە بکەی، ژمارە بکە بە غەڵەتی لێبدەی، کەسێکی ئینگلیز دەرچێ. ئەو کات دەڵێ ببوورە ژمارەکە بە هەڵە لێم داوە. I think I have dialed the wrong number، وابزانم بە هەڵە ژمارەکەم لێداوە. thanks for calling bye for now، سوپاس بۆ پەیوەندیەکەت، خواد لەگەڵ. یاخود دەڵێ talk to you later، دواتر قسەت لەگەڵ دەکەمەوە. ئەوەی talk to you later یەک تۆز نافەرمیە، بەڵام ئەگەر لەگەڵ کەسێکی فەرمی قسەت کرد، دەتوانی بڵێ thanks for calling bye for now، سوپاس بۆ پەیوەندیەکەت، خواد لەگەڵ. چەند کۆنڤەرزیشنێکیش، چەند گفتوگۆیەکی تەلەفۆنی لە دیسکریپشنی ئەو ڤیدیۆ دادەنێم. ئەگەر حەستان کرد دواتر دەتوانن بیکەنەوە و سوودی دەبێ بێگومان. هیوادارم سوودتان لێبینی.